ناوم محەمەد برایمە، کەسایەتی شاری سلێمانی، لە سلێمانی لەدایک بووم لە یەکی یەکی 1958 لە گەڕەکی شێخان. تەمەنم کەوا بڵێین گەورە بوو درەنگ چوومە مەکتەب، کە چوومە مەکتەب تەقریبەن هەتا دووی متەوەستە خوێندووە بەس بە شەو، ئینجا لە دوای کە بە شەویش خوێندوومە بە ڕۆژیش کاسبیم کردووە. ئیشەکەی من نانەوایی بووە لە شاری سلێمانی، لە هەموو ژیانما وابزانم سێ نانەوەخانە ئیشم تیا کردووە هەتاوەکو ئەو ئاخری ئاخریە. یەکەمیان لە جادەی پیرەمێرد لە نانەوەخانەی سلێمانی، نانەوەخانەی جەمالی حاجی کەریم بوو، دووهەم نانەوەخانەش کەوا کارم تێکرد شوێنی کتێبفرۆشەکانی بەر دەرکی سەرا ئەوە ڕیزە دوکان بوو لەوێ ئیشم کردووە لای حاجی شێخ جەلال. سێیەم دوکانیش بڵێن کە خۆم دوکانم دانا لە لای کاک واحیدی کەبابچی، لە لای کاک واحیدی کەبابچیش ئیشم کردووە، دوای ئەوە ئینجا خۆشم نانەوەخانەم هەر لەوێ داناوە بەرامبەر کاک واحیدی کەبابچی لە ناو سەڕاجەکانە. وەختی خۆی لە سلێمانییە ڕەسمچیەکان بڵێن مسەوەرەکان دەستگێڕیان هەبوو لە شوێنەکان ئەگەڕان لە سەرشنار ئەگەڕان لە بازاڕ و دوکانەکانە ئەگەڕان من ئیتر لەگەڵ هاوڕێکانمان لە نانەوەخانە کە دائەنیشتین ئیتر برادەرێک کە بگەڕا ئەو وەختە ئەزانم وێنەگرتن بە کامێرەیەکی بچکۆلە بوو بە بەرسنیانەوە هەتا لە سەرچنار و لە شوێنەکانیشا هەبوو وابزانم ڕەسمێک بە 50 فلس بوو یا بە 25 فلس بوو ئەو کاتە ئەگیرا ئیتر وێنەیەکی زۆرم هەبوو لەگەڵ ڕەفیقانیشما ئێستا حالیەن بۆ نمونە وێنەیەکی کۆنی 1969 م داناوە کە لەگەڵ ڕەفیقەکانمام ئەوەتا لێرە مەوجودە لە وێنەکانە وێنەی ئەو کاتە 69 70 خولیاکەم بۆ زیاتر پەنام بردووەتە بەر کەسەکانی ئەوانەی کە کەسیان ماوە ئەوەی کە ئەمری خوای کردووە کەسایەتیەکان کە بەناوبانگ بوون کە جێ دەستیان بووە بە هەموو کەسایەتیەکانە سیاسەتمەدار پیشەوەرەکان هونەرمەندەکان ئەمانە هەمووی کەس و کاریانم بینی ئەوەی خۆم توانیبێتم پەیام کردووە ئەوەشی کە پێم پەیا نەبووبێ بە کەس و کاریم وتووە یەکسەر ئینجا پەنام بردووەتە بەرچی ئەو وێنانەی کە ڕابردوو خۆم گرتوومە ئەوەم ئێستا حالیەن لە ئەرشیفی خۆما ماوە لە ناو ئەلبوما تەقریبەن بەلایەنی کەمەوە 150 ئەلبومی چلی کەوا کەسایەتی ئەم شارە بە کۆچکردوو بە حازر و بەوەی کەوا وێنەم لەگەڵا گرتوون خۆم هەمووی مەوجودە ئێستا ئەو باقیاتی وێنانە کە ئێستا لە ماڵەوە ئەرشیفێکی گەورەم هەیە هەموو کەسایەتی شاری سلێمانی کە نەگەر بڵێ سلێمانی بە تەنیا هەموو کوردستان وێنەیم هێناوە لە پێشانگایەکی گەورە دامناوە ئێستا حالیەن بڵێن پێرار و پار 2018 و 2019 لە سەرای سلێمانی بۆ یەکەمجار لەو گازینۆی کە ئێستا کراوە تۆ کافتریایەکی گەورە کراوە من توانیم بۆ یەکەم جار وێنەی کەسایەتی شاری سلێمانی کوردستان بە تایبەتی هەموو لەو پێشانگای یەکەمە هەموو کەسایەتەکان لێ نیشان بەم و پێشانی خەڵکی کوردستانی بەم لە یادی سلێمانی شا سەر لە نوێ هەموو کەسایەتەکان زیام کرد بردمە هۆدەکانی ناو سەرای سلێمانی لەگەڵ هەندێک لە شتە جوانەکانی ماڵی سۆفی کەریم لەگەڵ کاک ئەکرەمی عوسمانی نوعمان توانیمان ئەو پێشانگایەش نیشانی خەڵکی بەینەوە. حالیەن بێجگە لە ئێرەش یەک. شەعب کە بە ئیدارەی مامۆستا جەلال فەیزوڵڵایە، من توانیومە لەوێش سێهەم و چوارهەمیش دابنێم بە هاوکاری هەندێ لە کەسایەتی شاری سلێمانی کەوا ئەوان هەم وەکو مادیەن یارمەتیان ناوم هیوایە وەکو هونەرمەند مەسەلا یارمەتی یاوم کەسایەتەکان ئەوەی جێی دەستی مەسەلا قەڵەمە ئەوە یارمەتیان ناوم هەیە بە وشەیەکی جوان یارمەتیان نام هەرچی کەسایەتیەکانە ئێستا ئەوەتا تابلۆیەکم داناوە کە وێنەی خۆمی لەسەرە ناوی هەموو ئەو کەسایەتیانەم تیا نووسیوە کە بە وشەیەکی جوانیش یارمەتیان ناوم ئێستا لەسەر تابلۆکەم مەوجودە ئەدیبی تیایە هونەرمەندانی تیایە بە هەموو شێوەکانیەوە تێگەی ئینجا بابەتێکی کرد مەسەلا ئێستا سیاسەتمەدارم داناوە لەوە خوالی خۆشبوو قازی محەمەدم داناوە ئەمە وەکو سیاسەتمەدار ئینجا هونەرمەندەکانم داناوە مەسەلا کە تابیع بە ئێران بێ حەسەن زیرەکم داناوە حەمەی ماملێم داناوە مەسەلا بۆ بادینان تەحسین تام داناوە بەشار زاخۆلیم داناوە تێگەی هەولێر قادر زیرەکم داناوە هەندێک لە هونەرمەندانی کەم دانا ئەوە بابەتی هەولێر مەسەلا بڵێن خانەقین خوداداد عەلی داناوە ئەو یەکێکە لە هونەرمەندە کۆنەکان کە گۆرانی وتووە ئەڵوەن هەی ئەڵوەن. ئەوە کەس بە بیری نا ئێستا من حالێن لێرە دامناوە کاک ئومێد هەیە کە لە هەڵەبجە یەکێ بۆ لەوانی کە لە ناو پیکابەکە شەهید بوون و کۆچیان کردو بە کیمیایی کیمیایی بەرکەوتوون کاتێ دایانەگرن ئایان خەنە ناو کفنەوە کاک ئومێد لە ناو کفنەکە زینوو بۆتەوە هێنانێتە دەرەوە ئەم پیاوە هێشتا لە ژیانا ماوە تیپی مۆسیقای هەڵەبجەم داناوە کە بە سەرپەرشتی کاک ئازادە تیپی شەهید کارزانم داناوە هی تیپی مۆسیقا ئینجا وێنەیەکی هەندێک لە مناڵەکانم داناوە لەسەر گۆردی مۆسیقان بە ناوی سەنتەری ڕۆشنبیری سەرا مناڵ پارێز حەز و ئارەزووە کە ئەوان پشتگیریەکەن خێزانەکەی خۆمە ماڵ و مناڵەکەی خۆمە یعنی ئەوانیش تەقریبن خولیاکەی منیان وەرگتووە ئیشەڵا لە مستەقبەلا خوا نەخواست خوا نەخواست ئەگەر منیش نەمام ئەوان تەواوکەری کارەکەی منن ئینجا بێجگە لەوەش مامۆستا جەلالمان هەیە کاک محەمەدی حەمەباقیمان هەیە کاک عەبدولی حەمەباقیمان هەیە کاک سەرداری جەلالی تۆفیق.